ئەو مامۆستا گیان، من دوو کچم هەیە، هەردووکیان هەرزەکارن. یعنی ئەم دوو کچەی من هەموو کاتێ ئەڵێن: دایە، بۆچی ماڵی خاڵەکانم بەو شێوەیە؟ بۆچی ماڵی مامەکانم بەو شێوەیە؟ بۆچی کچی خاڵەکەم یعنی جەژنە بایی 200 300 هەزار جلی کڕیوە؟ ئەی باشە، من بۆچی ئەبێ بایی 20 هەزار جل کڕم؟ یعنی مامۆستا، ئەمە وای کردووە یعنی شیرازەی ماڵی ئێمە بە تەواوەتی خەریکە تێگەچێ. من ناڵم، سوپاس بۆ خوا ئێمە هەمانە، بەڵام ئەونەمان هەیە کە محتاجی خەڵک نەبین، بەڵام ئەونەمان نییە کە ئێمەش لە هەر بۆنەیەکە بڕۆین ملیۆن و 2 ملیۆن لە ماڵەکەمانە سەرف بکەین. بەشی ژیانی خۆمانەیە. یعنی ئەوان بە بۆنەی جەژنەوە ماڵە گۆڕن، ئەساسی ماڵە گۆڕن؟ شەڵا هەر ئەساسی ماڵ بووە. یعنی ئەمە هیچ ئەساسی ماڵەکەیان لە بچووکترین شتەوە تا گەورەترین، یعنی 2 مانگە 3 مانگە قەنەفەی کڕیوە، بە بۆنەی جەژنەوە دیسان بیانوو بە مێردەکەی گرێ بێ دیسان قەنەفەکانی بۆ بگۆڕێت. یعنی سەلاجێ، مجەمیدێ، هەر شتێک، یعنی شتەکەی تازەیە، هێشتا ڕقەمەکەی لێ نەکراوەتەوانێ، ئەبێ دیسان بۆی بگۆڕێتەوە. ئەمە جگە لەوەی کە خۆی یعنی نزیک ئەبینەوە، ئیتر کە نزیک ئەبینەوە لە جەژن، نە ساڵۆن بەرئەکەوێت لە ناو خزمەکانی ئێمە، نە ساڵۆنەکانیان بەرئەکەوێت، نە یعنی جل و بەرگە. ئەمە یعنی هێشتا فیلەر و بۆتۆکسەکەی تەواو ئەچێ دیسان تازەیە کاتەوە. ئێ ئەمە نەک بۆ ماڵەکەی خۆی بۆتە مشکلە، بۆ ماڵەکەی منیش بۆتە مشکلە. یعنی مناڵەکان هەمووی بیانوەگراڵێ: دایە، بۆچی ئەوان وان؟ ئەی باشە، من چی بکەم؟ ئێمە خوای گەورە هەر ئەوەندە یاوینەتێ، بەڵام ئیتر کە ئەوان واکان، یعنی بەڕاستی ئەمە وای کردووە یعنی هەم لەناو ماڵەکەی منە شیرازە یعنی تێک چووە، هەم مناڵەکانی من بیان و پێگرن. خۆ من ناڵم، خوای گەورە هاوسەرێکی باشی یاومەتێ، یعنی داماوە، هەر خەریکە یەت و ئەچێ، هەر خەریکی ئیش و کارە، بەڵام ئەویش فریا ناکەوێت بڕوا ئەو هەموو شتە بەدڵی ئێمە بۆمان بکات. ڕاستە ئێمە جلمان بۆ کات خۆی، یعنی بڕواتە بێت خۆی جل ناکات، جلەکان بۆ کچەکان ئەکڕێت، جل بۆ من ئەکڕێ، یعنی بەس ناتوانێت زیاتر لەوەمان بۆ بکات، ناتوانێت هەموو ساڵێک ئەساسی ماڵەکەم بۆ بگۆڕێ. ئێدی مناڵەکانی منیش و زۆر یعنی تۆ خۆت باشە، خۆت قەناعەتت هەیە، کێشەت نییە، تۆ لەگەڵ هاوسەرتا ڕێکەوتوی، قەناعەتت هەیە، یعنی ئەوەت نییە چاوت لە دەشتی دەوروبەر بێ؟ الحمدلله، من خوای گەورە شتێکی پیاوین، قەناعەتم هەیە، بەس هەموو خزمەکانی من پێمەڵێن چی؟ یعنی پێمەڵێن: ئەوە تۆ لە سەردەمی بەرداژی، ئەو بۆچی 3-4 ساڵە ئەو قەنەفەیەنت لە ماڵەکە تایان نایگۆڕی؟ ئێ کاکە، من بۆ ڕازیم، تۆ بۆ تۆ چیان جوابیتەوە؟ چیان پێ؟ ئێ وەڵی مامۆستا گیان، چی بڵێم؟ ئەڵێم بەوان بەوە ڕازیم، خوای گەورە هەر ئەوەندەی یاوە بە ئێمە. زۆر باشە، زۆر باشە. مامۆستا گیان، یعنی 24 سەعات، 24 سەعات یعنی بە تەلەفۆن وازم لێ ناهێنن. کە ماڵەکە ئیجا تعلیقانیان لەولاوە پۆستە، زۆر ناخۆشە مامۆستا. تعلیق لە منەیە، تعلیق. ئەسڵەن من زۆر جار بەجلەکانی خۆم ڕازیم کە 2 ساڵ لەبەرمایە، زۆر بەلامەوە ئاسایە، بەس ئەوەندە تعلیقیان زۆر کات یعنی کار لە مێشکی منیش ئەکەن. زۆر کات ئەوەندە شتەکان دووبارە ئەکاتەوە، ئەوەندە خەفەتم ئەیەنێ. یعنی پێمەڵێ: ئەوە چییە ڕەفیقی تۆ هەر مانگە و جلێکەکە، هەر هەفتە و جلێکەکە، تۆ بۆچی 2 ساڵە ئەو جلانە و لەبەر؟ یعنی ئەمەش وای کردووە زۆر جاریش، یعنی ڕاستە من الحمدلله قەناعەتم هەیە، بەس زۆر کاتیش بێتاقەتم ئەکات، زۆر کات تووڕابم. منیش جاری وایە یعنی لە ماڵەکەی ئەڵێم: ئەرە کابرا، بۆچی ئەم شتانە ناگۆڕی؟ ئەرە کابرا، منیش بۆچی وەکو ئافرەتی خەڵک دەبم؟ خۆ من ناڵم، لە هەندێک کاتیشا ناحەقی ناگرم. هاوسەرەکەی من داماوە مۆزەفێکە بۆ مای 300 هەزار، هەر ئەوەندە فریاگەوێ، فرای کرێ خانوو بکەوێنێ، فرای یعنی نازانم فرای چی بکەین، بەڵام خزم و کەس و کار وازمان لێنانە. مێشکی زۆر جار مێشکی منیش پڕاکەن، زۆر جار مێشکی مناڵەکانیشم پڕاکەن. لە لایەکی ترەوە ئەمە جگە لەوەی کە تعلیقانیان لە هاوسەرەکەم لەولاوە بۆستێ: کەسی تر نەبوو شووی پێ بکەی؟ ئەرە باشتر نەبوو لەوە شووی پێ بکەی؟ بۆچی دانیشتوی؟ یعنی حتا زۆر کاتانی یەک پێم ئەڵێ: بۆچی دانیشتوی بە دیاریەوە؟ بۆ پیاوی باشتر نییە؟ تۆ گەنج و جوانی، باشە هەزار پیاوی تر مەمنونتە. یعنی ئەم قساناکە بەڕاستی وام لێکا زۆر کات، یعنی منیش ئافرەتم، منیش مێش، یعنی زۆر کات بێتاقەت ئەبم. والله زۆر جار بڵێ بە خراپە هاتۆتە سەر مێشکمەوە. سەیریکە خاتون گیان، ئەم شتانی کە تۆ باسیەکەی، تۆ دیارە الحمدلله لەگەڵ هاوسەرتا مرتاحی، کێشەت نییە، خۆتان هیچ کێشەیەکتان نییە، بەس کێشەی دەرەکیەکەیەتە ژوورەوە بۆ ماڵتان، ئەویش ئەوەیە. مامۆستا، کێشەی دەرەکی زۆر جار، یعنی خۆ من ناڵم نەموتوە، یعنی ئێستا ژوتومە قەناعەتم هەیە، بەس زۆر کات ئەوەندە قساکەن، ئەوەندە شت ئەڵێن خزم و کەس و کار، یعنی مێشکی منیش تێکەچێ. ئەو پیاوە داماوە زۆر جار تێکەیەم بەخۆمەوانە.